یاداشتی هەڵوێستی سەرجەم چین و توێژەکانی پارێزگای هەڵەبجە. بەڕێزان سەرۆکایەتی هەرێمی کوردستان، سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان، سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان، نووسینگەی هەڵەبجەی ئەنجوومەنی نوێنەرانی عێراق، نووسینگەی هەڵەبجەی پەڕلەمانی کوردستان. بە لەبەرچاوگرتنی دۆخی تەواوی هەرێمی کوردستان کە نەهامەتی بووەتە مۆتەکەی ژیانیان، نکۆڵی لەوە ناکرێت ئەم پارێزگایە فەرامۆش کراوە و دۆخی ژیان تیایدا ساڵ بە ساڵ خراپتر دەبێت. لەگەڵ لەگەڵ شکستی سەرلەبەری سێکتەرەکان دووچاری داڕوخانی هەمەلایەنە بووەتەوە. ئەمەش هەموومانی نیگەران و ماندوو کردووە. بۆیە وەک سەرجەم چین و توێژەکانی ئەم پارێزگایە وەک دەنگێکی بڵندی ڕابردوو و ئێستا و ئایندە ڕووی داواکارییەکانمان دەکەینە هەموو لایەنە پەیوەندیدارەکانی هەرێم و خواستەکانمان لەم خاڵانەدا بە کورتی دەخەینە ڕوو. یەکەم، بە فەرمی ناساندنی هەڵەبجە وەک نۆزدەیەمین پارێزگای عێراق. دوو، سەرپێخستنی سەرجەم دامودەزگاکانی پارێزگای هەڵەبجە بە گشتی و کردنەوەی سەرجەم بەڕێوەبەرایەتیە گشتیەکان و دامەزراندنی ئەنجومەنی پارێزگا. سێ، موفاتەحەکردنی حکومەتی عێراق بۆ کردنەوەی سەرجەم دامەزراوە فیدراڵیەکان لەم پارێزگایەدا. چوار، هەڵەبجە بکرێتە بازنەیەکی سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق و بڕیاری کردنەوەی نووسینگەی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق جێبەجێ بکرێت. پێنج، جێبەجێکردنی یاسای پایتەختی ئاشتی. شەش، لە گفتوگۆکانی نێوان حکومەتی هەرێم و ناوەنددا هەڵەبجە بکرێتە پاکێجێکی سەربەخۆی تایبەت. حەوت، لە بودجەی گشتی و بودجەی پەرەپێدانی تایبەتمەندی بدرێ بە هەڵەبجە و بنیادنانی ژێرخانی پارێزگاکە لەبەرچاو بگیرێت، چونکە نوێیە و پێشتریش بە تەواوەتی وێران کراوە لەلایەن حکومەتی بەعسەوە. هەشت، بەدەنگهاتنی جدی بەرپرسانی ئەم پارێزگایە لە ئاست کەمتەرخەمییەکانی دەسەڵاتی کوردی. بە بیرتان دەهێنینەوە، بە بەرچاوتانەوە خێزان و ناوداران و ڕۆشنبیران ئەم پارێزگایە بەجێدەهێڵن، بازرگانان و کۆمپانیاکانی وەبەرهێنان لێی دوور دەکەونەوە، هەلی کاری ماوە درێژی تێدا نییە، پایەکانی شارستانیەت و هۆیەکانی دەسەبەری پێشکەوتنی سەردەمیانەی لێ دادەماڵرێت، ئەمە سەرەڕای خراپی ڕێگاوبانەکان و کەمی ڕێژەی سەوزایی و نەکردنەوەی مەرزەکان و تەواو نەکردنی ناوچەی پیشەسازی. بۆیە داواتان لێ دەکەین سنوورێک بۆ کۆتایی هێنان بەم بێباکیانەتان دابنێن. لە کۆتاییدا دووبارەی دەکەینەوە، ئەگەر بە زووترین کات لایەنە دەسەڵاتدارەکانی هەرێم بەدەنگ داواکارییەکانمانەوە نەیەن، لە چەند ڕۆژی داهاتوودا چالاکی و هەڵوێستی بەرفراوانمان دەبێت.